خوشویستان ئەو بورگەی هەڵبەستە. پێش ئەوەی دوتان بخینمەوە، ڕێزمان هەیە لە هەموو ئەوانەی ئەگەر سەرە، ئەگەر سمێرە، ئەگە هەرچێ بۆیاغ دەکەنەوە، ڕێزمان لە هەمویان هەیە مەعزوورە دەبینی عمری 30 ساڵە سەری سپی بۆ ئەوە زۆر ئەتیادیە ئەگە بۆیاغش کاتەوە و هەشە لە مارێ مدارەکانی حەز دەکەن، ئەوەش جائزە کە پرسی بۆیاغ کاتەوە لە بەرەوەی لۆ مندارەکانتی ئەگە مندارەکان پێی نێرێن لەوانی بۆیاغ نەکاتەوە. بەس خۆشەویستان ئەنتیکە لێرە ئەوەیە ئەمرم ئێستا عمرم برێن ئەوە لە 70 ساڵی دەچم، ئەوزە هەشە لە 80 ئەوزە ڕەشی کردێ وەقیڕی ئەوە بەس لەوانێ وەکو نەسیحەتێک تەبعەن دیسان لەگەڵ ڕێزم لۆیان دەرێ کورە بەسە شەرم بکە لەو داوە سپی سمێرت کە لێی شەرم دەکە خودای گەورە و عەزیم و بوێرت. سیما دیارە سیمای پیرە، سوودی نییە بۆیە و فێرت، یعنی بۆیاغ و فرت فێرت. عمرت ڕەت بوو لە 70 ساڵ کۆتایی، عمرت ڕەت بوو لە 70 ساڵ کۆتایی هات خێر و بێرت. تەڕاتی تێدا نەمایە، عمر گوزەشت نەما خێرت. منداریش بڕوا ناکاتن بە مووی ڕەشی وەک بەرسێرت. سەرتاپای لەش ڕەقداگەڕا لێی بترازێتن شمشێرت. ئالیکار دەزان شمشێر چییە. بێری و مەردۆش لێت بێزارن چۆ لە دەورەی بەردەبێرت. پشت سەماوە سەرگەیە چۆک وەک گۆپارەکەی کنێرت. تافی لاویت نایەتەوە سرف کەی گشت پارە و زێرت. هەتا لابووی دایم پڕ بوو هەگبە و خورج و جۆرک و تێرت. هەگبە و خورج و جۆرک و تێرت. ئەو ڕۆژ پیر بووی دە حەیاکە لە کوڕ و کچی جەحێرت. خرفای پردێت لێ بوویتە دووست، مەندەلی بوویتە گوێڕت. لۆوەی باشی لە مەو دووە ببێ گاوان ماگاو چێرت. باشەوە داڵ کەیف خۆتانە. ئومێدەوارن دیسان لێمان بورن ئەمە لەگەڵ ڕێزمان لەبوو هەموو ئەوانەی سەر و سمێریان بۆیاغ دەکەنەوە. ئومێدەوارن خۆشەویستان بدرێ هەموو لایکتابی و کەس دریان لێمان نێرشی مامتان حەمەدم ئەمن. خواحافیز مارتانەوە.